جاران ئەم پێشانگایانە جمەیان دەهات لە کڕیار و فرۆشیاری ئۆتۆمبیل، بەڵام ئێستا بازاڕەکە بێناز، فرۆشیار زۆر و کڕیار کەم. بازاڕی ئۆتۆمبیل هێندە لاوازە، بەشێک لە فرۆشیارەکان ئۆتۆمبیلەکانیان جێهێشتووە، بەشێکی تریشان سەرقاڵی بایەخدانن بە ئۆتۆمبیلەکانیان تا لەم بێبازاڕێدا ساغیان بکەنەوە. رابی بازار ئەوەیە خەڵک سقینیە بە حکوومەت، ینی دڵنیانە لەوەی ئەو پارەی کە هەیەی بیداتە شتێک دوایی بەدیلی دێت، ینی دێتە شوێنەکەی کابرا گەر حەکبەی بەتاڵ بێ واتە قاسەکەی بەتاڵ بێ ئەو کات چی بکات، ناچارە خەزنێک بۆ خۆی بکات، بۆیش بازار خراپە و شت ناکڕێ و شت نافرۆشرێەوە ئیتر ئالەوەی. پێشتر ئەم پێشانگایانە دەنگی بەرزی مامەڵەی نێوان کڕیار و فرۆشیارانی ئۆتۆمبیلیان لێ نەدەبڕا، بەڵام ئێستا تاکوتەرا کڕیاری ئۆتۆمبیل دەبینرێت. درەنگ دابەشکردنی موچە، قەیرانی دارایی، ڤایرۆسی کۆرۆنا و کەرەنتینە ئەو هۆکارانن کە پێشانگاکانی ئۆتۆمبیلیان لە قەرەباڵغیەکەی جاران داماڵیوە. لەوەتەی کەرەنتینەکە هاتووە وەزەی کۆرۆنا نەخۆشی کۆرۆناوانە زەرێکی زۆری لێداوین لە بازارگە بە ئامۆسانەوە ناتەبای بین یەکێتی و پارتی سەبەبی ڕئیسی بازاڕەکەی ناکۆکیان ئەوەی لە بازار کردەوە. بۆ ناکۆکی بین یەکێتی پارتی بۆ ئەی دەورە بینی خەڵکەکە ترسی و ناڕەحەتەوە. زانی هەموومان پەیوەندیمان بە یەکەوەیە، تۆ ئەگەر مەعاشی پێشمەرگە بێ بە عام بازار ڕەکرێتەوە، یا مەعاشی هێزە ئەمنیەکان یا هەمویان مامۆسا هەمومان ڕەفتمان بۆ یەکەوەیە، ئەگەر ئەمانە نەمێنێ دڵنیاوە هەر بازار لەمە خراوەتریشی وەسەردیە. سەرباری بێبازاڕی و چۆڵی پێشانگاکانی ئۆتۆمبیل، بەڵام هێشتا لە دەواازە سنووریەکانەوە بە بەردەوامی ئۆتۆمبیل لە وڵاتانی کەنداوەوە هاوردەی هەرێم دەکرێت. خۆی سارە بەردەوام دێ ئەو کۆمپانیا گەورەکان لە هەولێر و لە سلێمانی دامێت تەڵەبی ساریان زۆرە، بەڵام بازارەکە بەعام ئەوەی بازاری بەیع و شەراچیەکانە مەسەلەن ئیشیان خراپە، وەکو کۆمپانیا گەورەکان نییە. خەڵک کەرەنتینەی هاتە سەرا دوو مانگ معرەز نەما، دوایەوە کراوە وەزعی دارایی موچە نەهات، ئەنجا ڕەمەزانی هاتە سەرا، وەزعەکە بە شێوەیەک استقرارێتی تیانە تا خەڵک ئەوەی بەرچاوڕوون بێ سیارە بسێنێ بیفرۆشێ. دۆخی سیاسی و ئابووری و ئاسایشی عێراق و هەرێمی کوردستان لە ئاستێکدایە، خەڵک لە ترس و دڵەڕاوکێدا دەژین، هەمیشە بیریان لای ئەوەیە پارەکەیان خەرج نەکەن و بۆ دۆخی نەخوازرا و دایان بنێن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.